طبعا جار شخصيتي خوي او معروفة يعني شخصيتي شي كاريگەری گەورەی هەیە هەروەکو ئەوانی کە چوونەتە لای و باسییان کردووە پیاوێکی مسلمان و مصلحێکی گەورەیە مجاهدێکە خۆی جیهادەکەی کردووە پیاوێکی خاوەن وەرعە لەبەرەوەی شێخی طریقە بووە پیاوێکی عالمە لەبەرەوەی خۆی اختصاصی وەکو علمی حەدیث لە هەمویان زیاتر شارەزا بووە وەکو کە جوەیدە ئێستا لەسەری نووسیوەتەوە کە ئەڵێ یەکێک بۆ لەوانەیە کە شارەزای علمی حەدیث بوون شارەزایەکی زۆری لە علومی ئیسلامیە هەیە شارەزای زمانەکانی عەرەبی و تورکی فارسی بووە وەکو فەرماندەیەکی عەسکەری بەشداری جیهادی کردووە هەم بەرامبەر بە ڕووسەکان هەم بۆ خۆشی کە دەوڵەتێکی دروست کردوتەوە منەسیرێکی ئەمریکی مەسیحیەوانێکی ئەمریکی کە ناوی جۆزیف کۆجرانە باسەکە کە 2 هەفتە ئەویش میواندارەتی کردووە باسی ئەوە ئەڵێ شێخ عوبەیدوڵڵا کە لە تەمەنی 53 ساڵیایە هەیبەت و ڕەزانەتێک و کەسێتیەکی پارسەنگی وای تایە هەست پێ ناکە جارە لەو عمرەیە شڕاڵێکی کوردی لەبەرایە سەری مەندیلێکی سپیداوە بەسەری ئەوکو عادەتی عولەماکانی کوردستان شارەزاییەکی زۆری هەیە لە علومە ئیسلامیەکان عەرەبی و فارسی و تورکی زۆر بە ڕەوانی قسە ئەکا زۆر پابەندە بە دینەوە زۆر دیندارە زۆر باسی خوا و باسی ئیسلامەتیەکە قەناعەتێکی زۆر جێگیر و پابەندی بەوە هەیە کە لەبەر خاتری بەرژەوەندی کورد ئیشەکە لەبەرەوەی خوای گەورە هەڵی بژاردووە بۆ ئەوەی کە ئەم خزمەتە بکە وەکو مەسئولیەتێ پێی سپاردووە خوای گەورە بۆیە وای سازاندووە بۆی ئەم بارودۆخانەی سازاندووە بۆی بۆ ئەوەی کە عەدالەتی ئیسلامی لە کوردستانە بچەسپێنە لە شوێنی ئەو فەساد و خراپەکاری و لادانەی عوسمانی ئەوەش طبعا لە وەسائقێکە هەر لەو کتێبەی دکتۆر عوسمان بە ئینگلیزیەکە هەیە لە لاپەڕ 1970 هەروەها قۆنسولی بەریتانیش لە تەبریز کە ناوی ئابۆتە ئیعجابێکی زۆر بە شخصیەتی شێخ عوبەیدوڵڵا دەرەبڕێ ئەویش باسە کاتەوە ئەڵێ شێخ لەلایەکە و عادات و تەقالید و ڕەفتار و نەریت و دابێکی تایبەتی هەبوو کە لە زەعیمە تاریخە گەورەکانە چوو لەلایەکەوە خەڵکانێکی زۆر دەست و پەیوەند و حاشیەکی زۆر هەن لەلای ڕۆژانە 500 بۆ 1000 کەس نانەخوا لە دیوەخانەکەی ئەو لە جۆرەها چین و تۆژی کۆمەڵایەتین بەڵام خۆی ژیانێکی هەتا بڵێ سادە و ساکارە باتە سەر جلوبەرگەکانی سادەن بەس پاک و ڕێک و پێکن خواردنی تا بڵێ هەژارانەیە لەگەڵ ئەو دەست ڕۆیشتویەی هەیەتی لە هەموو ناوچەکەی ئەوە بە هیچ شێوێ شەراب نابینی لە ناو مسلمانانە چونکە ئەو حتمما سزای شەرعی لەسەرەدا لە هەموو کوردستانە خۆشەویستە لە هەموو ناوچەکەی ئەوانەی کاری ئیداری ئەبەن بڕێوە بەرتی لێک نابینی نابیستی لێلای یەکێکیان هەبێ کەس جورئەتی ئەوەی نییە سەرپێچی لە تعلیمات و یاساکانیا بکە چونکە ئەو یاسای مردن حکمی مردنەدا بەسەر هەر کەسێکە کە مخالەفە گەورەکان بکە پیاوێکی زیرەک و بلیمەت و لێهاتووە زۆر سووریشە لەسەر تێگەیشتنی شارستانێتی ڕۆژئاوا و سوود لێوەرگرتنی ئەمەی خوێنمە هێشتا هەر قسەی ئەو قنسوولە بەریتانیەیە ئەڵێ لە هەمان کاتیشە پەیوەندیەکی زۆری بە زانایانی شەرعەوە هەیە لە خارجی کوردستانیش دیسان شارەزاییەکی زۆری لەسەر تاریخ و ئەدەبی کوردی هەیە ئەمە قسەکەی ئەو لێرا کۆتایی پێها باسی ئەم شخصیەتە کاریزمیە ئەکا کە کاریگەری چۆن لەسەر هەموو تابعەکانی خۆی و خەڵکانێکی تر هەیە لەگەڵ ئەو وەرعی کە هەی بووە شەقتێ هەڵانی دنیا لەگەڵ ئەو پابندبوونەوە بەو ڕەفتار و ڕەوشتە ڕەسەنەوە کە لە زەمینەی دینەکەی خۆیەوە هەڵقوڵاوە کە لە ئیحساسی مەسئولیەتێک بەوەی لە لای خوای پەروەردگار ئەوەستێتە وەکو عەبدێکی زەعیف و بێدەسەڵات خوای گەورە محاسەبەیە کاتەوە لەسەر هەموو شتێکی تر ئەمەیە وای لێ کردووە کە ئەو خۆشەویستەی بۆ دروست بێ لە ناو هەموو شوێنکەوتوەکانی خۆیە ئەمەشە وای لێ کردووە ئەو شخصیەتە مەرموقە بێ کە ژمارەیەک بێ لە پارسەنگێتی هاوچێشەی ململانەی ئەو سەردەمە لە لای دەوڵەتانی عوسمانی لە پێش هەموو شتیانەوە جێڕێزێکی گەورە بێ لای سوڵتان عەبدولحەمید ڕۆژهەڵاتناسێکی ئینگلیزی کە ناوی ویلسنە لە باسی شێخ عوبەیدوڵڵا بە جوملەیەکی کورت ئەڵێ ئەو قەداسەتە ئەو خەرمانەی پیرۆزیەی بە دەوری شێخ عوبەیدوڵڵایە بوو لە هەموو جیهانی ئیسلامیا 3 کەس هەیبوو
سلطان عبد الحميد شريفي مكة شيخ عبيد الله نهري يعني ئێمە کە دەین تەماشاکەین شخصیەتی کابرایەکی ئینگلیز ڕسمی پیرۆز و خەرمانەی پیرۆزی شخصیەتێکی کوردیمان بەم ڕەسەنێتیە بووەکە بەڕاستی جێی خۆیەتی کە ئێمە بڕۆین دراسی ئەم شخصیەتانە بکەینەوە لە تاریخی خۆمانە بخوێنرێتەوە مناڵانی ئێمە لەسەر ئەم شخصیەتە ئیسلامیە کوردی خۆمان پەروەردە بکرێتەوە باشترە یان لەسەر جانجاک ڕۆسە و لەسەر شۆرشی فەڕەنسی و لەسەر لینین و ئەوانی تر ئەوانیش بخوێنرێن وەکو سەقافە بەڵام ئەوەی کە بۆیان بکرێتە نمونەی پێشەوایەتی ئەمانەیە کە لە بەردەستی خۆمانە هەن قونسوڵەکەی بەریتانی ئایۆت زیاتر کە باسی کاتەوە لە پیاوێکی باڵای مامناوەندیە مەلامیح و شێوازی لە عمرێکی 45 ساڵیەتە چونکە ڕیشی ڕەش کردوتەوە ڕیشێکی تەنکی هەیە بەڵام کە سەیری ناوچاویەکەی چاوێکی شین هەمووی تەسمیم و ئیرادە و ویستێکی بەقووەتە ئەگەر زۆر کاریگەریت لەسەر خۆت نەبێ ئاسان بەکارت دێنێ بۆ پلانەکەی خۆی ئەمەش هەر لە وەسیقەیەکی ترا هەیە هیچ جوێیدا کە لاپەڕە 221 بە ئینگلیزی کەوابوو ئەم ڕەفتار و ڕەوشتە ڕەسەنانەی لەم شەخصیەتە کوردیە بەهێزەوە هەیە ڕەفتار و ڕەوشت هەڵقوڵاوی فکرێکن کە لە ناخابوون بە عەقیدە عەقیدە وەختێگە چەسپێ کە پێناسەکان لە دید و تێڕوانینە بوو بن وەکو شتێکی مەلموسیان لێ هات بێ قەناعەتێکی تەواویان بۆ دروست بوو بێت لە دڵە دەروونە هەموو ڕەفتارێکی شێخ عوبەیدوڵڵا بریتیە لە پێناسەیەکی عەقائیدی ئیسلامەتیە کە بۆیە وا ساڕم پێوەی پابەندە لە خواردن و خواردنەوەیە وەکو سۆفیگەرێتیەک هاتووە چونکە شێخی تەریقەیە لە جلوبەرجە هەندێک لەوانەی کە ئەڵێن سۆفیزم بریتیە لە ئەوانەی کە یەکەم جار قماشی خوریان کردو خوریان لەبەر کردووە بە هەرحاڵ ئێستا ئیشی ئێمە نییە خزمەتکردنی زۆری لەوەی کەوە سوور بووە لەسەرەوەی بەدەستی خۆی خزمەتی موریدەکانی خۆی بکە و متەواضعانە لەگەڵیانە هەڵس و کەوتکات لەهۆی ئەو عیلمە شەرعیەوەیەتی کە خوێندوێتی چونکە هەندێ شێخی طەریقە متەکەبرانە ڕەفتاری کردووە لەبەر شارەزای عیلمە شەرعیەکە نەبووە بەڵام ئەم هەم وەکو شێخێکی طەریقە کە بۆی ماوەتەوە لە باوکی شێوە هەم وەکو عالمێکیش کە خۆی خوێندێتی و بەتایبەتیش کە شارەزای عیلمی حەدیث بووە سەیریکەن برانی بەڕێز ئێستا ئیسلامیەکانی ئێمەوانی شارەزای عیلمی شەرعین زیاتر لەم خاڵە زیاتر تێگەن چونکە وەکو مەسەلەی سەلەفێتیەکە وایە شێخێک لەو سەردەمی 1880 لە نێوانی شیعەیەکی جاهیلا بژی لەم لاشێوە حەنەفیە کە ڕەحەنەفیەکی مەذهبی کە 600 ساڵ 600 کتێب دانەنراوە لەسەر دین و لەسەر ئوسولیگەرێتی دین و نیشاندانەوەی عالمێکی وا گەورە هەم ببێ بە شێخی طەریقە ئەمیرێکی کوردی سیاسەتمەدارێ قائیدێکی عەسکەری عالمێکی حەدیث بۆیە لە وتارەکەیە کە قسە ئەکاتەوە بۆ خەڵکی ئەڵێ ئێمە نەوەکو ڕۆژهەڵاتیەکانمانین واتە نەوەکو فارسین قاجاریەکان نەوەکو دەوڵەت عوسمانیشین دەوڵەتی عوسمانی ڕاستە سونیە بەڵام حەنەفین کەوا بۆ ئێمە پێویستە حتا لە دیدی خۆیەوە لە دیدێکی مەذهبی خۆیەوە ئەوەی کردو اینجا کە باسی فەلاحەکانە کردەوە دەوروبەری ئەو داماوانەی کە لەوێ بوون فەقیر و هەژارەکان کە شوێن کەوتووی ئەو بوون ئەو لەلایەکەوە وەکو شێخ هەموو جارەکە ئیڵێمەوە شێخەکان توانیویانە دەروێش و مسکێنەکان بگرن کە تەبەقەی فەقیری خەڵکەکەن مەلاکانیش توانیویانە ڕۆشنبیریەکە بگرن بەڵام لە شەخسیەتی شێخ عوبەیدوڵڵایە بۆیە بە 3 ساڵ بتوانێت حرەکەتێکی وا گەورە تەنها ئەوەندەی کە لە نێهری لە هەکاری دێتە ئامێدی بەرەو ورمێ ئەڕوا چ بەلبەلەیەکی گەورە دروست دەکات لە کوردستان خۆیان شۆڕشێکی گەورە کاریگەریەکی گەورە دیسانە بێتەوە بە ڕەقەمێکی نێودەوڵەتی من ئێستا بەڕاستی مەجالی ئەوە نییە دوکۆمنتەکان هەمووی بخوێنەوە یەک دوکۆمنتێکی غایە دەرەجە مهمە لەو کتێبەیە کە هەیە ئەگەر بۆم کرا ئینشاڵای کەمە کوردی بتوانین بڵاوی بکەینەوە ئەو دوکۆمنتێکی زۆر دەگمەنە کابرای قونسڵ خۆی چۆتە لای شێخ خۆی باسی شخصیەتی ئەوەکە دوای خۆشی باسی ئەوەکە ئەو پلانانەی کە لە کتێبەکە لە پەیامەکەی خۆی نووسیوێتی بۆ سەفارەتی وڵاتی خۆی
ئەڵەی نووسینەکانی پۆل برێمەرە، ئەڵەی نووسینەکانی جیمس بێکەرە ئێستا نووسراوەتەوە بۆ جۆرج بۆش لەسەر مەسعود بەرزانی و جەلال تاڵەبانی. دوای 100 و قسوور ساڵ ئەوروپا یەک زەڕە نەگۆڕاوە لە دید و تێڕوانینی بۆ کورد، بەڵام ئێمە لە ناوەوە دۆڕاندومانە. هەر ئەوەندە نیە ئێمە ئیمارەتەکانمان نەماوە، سنوورمان نەماوە، سنوورێکی تری ئاسنینمان بۆ دروست بووە. ئێمە لە ناوەوە وەکو داڕشتنەوەی شەخسیەتی کوردی دۆڕاوین. ئێمە ئێستا کێشەی هەرە گەورەمان هەموو کورد باسیەوە کە ئەم مەسئولانە هەمووی دزن، داوێن پیسن، ملحدن، جاشن، خیانەتکارن، مەلەفیان هەیە، دەبابەی هەموو دوژمنانیان نەناوەتە سەر یەکتری. ئێمە ئیشکالەکەمان لەسەر داڕشتنەوەی شەخسیەتی کوردیە. لەبەرەوە پێمان وایە ئەو شەخسیەتە بەهێزەی بەدرخان، ئەو شەخسەتە بەهێزەی میر محەممەدی ڕەواندوز، ئەو شخصیەتە بەهێزەی شێخ عوبەیدوڵڵای نێری لە زەمینەی دینی ئیسلامەوە دروست بووە و پەروەردە بووە و قاڵ بوونەتەوە تایە. ئەو ئیسلامەیە ئەوانی داڕشتووە، بۆیە شەرمی نەبووە ئیعلانی جیهاد بکە بەرامبەر سوڵتان عەبدولحەمید کە گومانی تیانێ سوڵتان عەبدولحەمید یەکێکە لە سوڵتانە ڕەئیسیەکانی ئەهلی ئیسلام کە لە ئەواخری دەوڵەتی عوسمانیە هاتوون. لەبەرەوە ضروریە دراسەکردنەوەی ئەو شخصیەتانە بەو شێوەی بکەینەوە. زۆر مهمە شارەزابوونەوەمان لەوە. ئەم پیاوە باز لەوە ئەکا کە شێخ عوبەیدوڵڵا تەکیەی هەیە، ئیدارەی هەیە، مەجلیسی عولەماکانی هەیە، 500 بۆ 1000 کەس بەردەوام هەموو ڕۆژێ لێرە نانەخۆن، خەڵکانێک دێوە ڕوا، دیوەخانی میواندارەتی هەیە، لەلایەکی تریشەوە هەتیوخانەی هەیە، مەیتەمی هەیە کە خەڵکی هەتیوی تیا پەروەردە کاو گەورە ئەبێتەوە. ئەڵێ خۆی سەرپەرشتیەکە، خۆی جاری وا هەیە ئەڕوا دەست دێنێتەوە بەسەری هەتیوەکانەوە خزمەتیان نەکاتەوە، مەسروفەکانی خۆی کێشێ. ئەمەیە شێخ عوبەیدوڵڵا پیاوێکی عادل، پیاوێکی سارم، پیاوێکی جددی، یاساناس، شەریعەتناس، قائیدێکی عەسکەری، ئەمیرێکی لێوەشاوە، شارەزا لە ململانەی ڕۆژ ئاوا لە دەستێوەردانی هێزەکان و نێودەوڵەتیەکان، بەڵام لە هەمان کاتە ساحەب ویست و ئیرادەیەکی ئازا و ئازاد کە بتوانێت خۆی بڕیار لە سەر شتەکانی خۆی بدات. هەندێک لە عەشیرەتەکەی خۆی خەبەری بیست کە هێرشیان کردوتە سەر گوندێکی دراوسەیان، ممتەلەکاتەکانیان بردوون، دوای هەندێک کەسیان کوشتووە، فەرمانیدا بەوەی کە بگیرن، ئیعدام بکرن. یەکەم کەس لە بەرچاوی خۆی لە خزمەکەی خۆیەوە دەستی پێکرد کە ئەمیرەتی ئەو مەجموعەی کردبوو کە چوو بوونە سەر. دیسان ئەوانەی باز لە شەخسیەتی شێخ عوبەیدوڵڵاکەنەوە، ئەڵێن پیاوێکی زۆر زیرەکە، هەروەها بە مستەلەحی ئێستا ئێمە لیبراڵە، واتە کراوەیە لەسەر ئەفکاری تر. ئەو وەختێک نامە بە قونسوڵەکەیان نێرێ بۆ ئینگلیز، ئەڵێ من وعدی ئەوەتانە دەمێت لە هەموو ئیمارەتی منە ئەگەر هاتو کوردستانتان یارمەتی دەرم بوون کوردستان ببێ بە یەک ئیمارەت لە ژێر دەسەڵات مابێ، هیچ ئەرمەنیەک لە وڵاتی منە ناچەوسێتەوە، هیچ مەسیحیەک لە وڵاتی منە ناچەوسێتەوە، هەمویان کەنیسەکانیان بۆ ئاوەدانەکەمەوە، هەمووشیان بە ئاسوودەیی ئەژین لە وڵاتی منە. بەڵام ئینگلیز کێشەکەی لەوەیە نەبووە کە تۆ مەسیحیەکان پارێزگاری لە مەسیحەکانەکە، ئەسڵەن ئەوان حجەی مەسیحیەتەکانیان دروست کردو بۆ ئەوەی تۆ ئیمارەتەکە دروست نەکەی، بۆی تۆ ئیمارەتێکی ئیسلامی لەوێ ئیعلان نەکەی. ئەوان تەماشاکەن کەی دەوڵەتی عوسمانی ئاخر نەفەسە کێشێوە مرێ تا پەلاماری کەلاکەکەی دەن. تۆ کە هاتووی ئیمارەتێکی ئیسلامی دروست دەکەیتەوە لە دەوڵەتی عوسمانەکە کە دەرئەچی، ئەمان هەموو دەستێوەردانێکیان بۆ ئەوەیە کە ململانەیەکە گەلە کۆمەچەیەکە لە تۆیەکەنەوە. بۆیە قونسولی بەریتانی لە ڕێگای مەسیحیەوانی ئەمریکاییەکە پەیوەندیە بەستنەوە بە سوپاسالاری قاجاری، هەموو متفقە بن لەسەر 24 سەعاتەکەی کە بۆ تۆی تەجیلەکەن بۆی سەر لە نوێبێنەوە سەر ئیمارەتەکەی تۆ. دیسان ئەوانەی کە باسی شخصیەتی شێخ عوبەیدوڵڵاکەنەوە، ئەڵێ زۆر لە نزیکەوە چاودێری و مراقبەی ململانێ و دەبەڕێک ڕاچوونی هێزە نێودەوڵەتیەکانیە کرد، هەم عوسمانی و قاجاری، هەم رووسی و بەریتانی و فەڕەنسی و نەمساویەکانیش کە هاتبوونە سەر خەت. لە هەمان کاتیشە ئەو مسامەحە و دڵ گەورەیەی بەرامبەر هەمووی هەبوو. ئەنجا باوەڕی وابوو، ئەوە لە وەسائقی ئەو کابرایە هەیە کە گوتم ئینشاڵڵا بیکەینە کوردی. باوەڕی وابوو کە ئەو وەزعی ئێستا لەسەر دەوڵەتی عوسمانی هاتۆتە پێشەوە، حتمەن دەوڵەتی عوسمانی ڕوخێنێ ئێستا بێ یان دوایی،
لتعليلها لليكدانوي هوكاري الرماني دولة عثمانية شيخ عبيد الله أميري بابيري خمانة فرمي چونکە دوور کەوتۆتەوە لە چەسپاندنی شریعەتی ئیسلام و فەساد کەوتۆتە ناو دەستگا سەربازی و سیاسیەکانیەوە ئیداریەکانیشی وا نەماون وەکو جاران هەربوون بە مشەخۆرە لەسەر خەڵکی پەیوەست بوونەتەوە بە یەکتریەوە پاشان پەیوەست بوونەتەوە بە تعلیماتێکەوە کە سەفارەتی دەوڵەتە ئەوروپیەکان لە ئەستەمبوڵەوە دەریەکەن کە زاڵن بەسەر مرکزی بڕیاردانە لەوێ لەوەش دیسان لە وەسائقی بەریتانیەکانە هەیە هی وەزارەتی خارجی بەریتانی ژمارە 78 فاصل 84 کە باسی ئەوە ئەکاتەوە